لە دوای ڕاپەڕین و دواتریش ڕوخانی ڕژێمی بەعس، گەلی کورد لە هەرێمی کوردستان دەرفەتێکی گەورەی بۆ بەهێزکردنی پێگەی خۆی بۆ هاتە پێشەوە. نووسینەوەی دەستووری هەمیشەیی عێراق دەرفەتێکی زێڕین بوو بۆ کورد کە زۆرێک لەو مافانەی پێشتر خەونی پێوە دەبینرا توانرا بۆی جێگیر بکرێت، بەڵام لایەنە دەسەڵاتدارەکان لە جێی ئەوەی شەڕ لەسەر جێبەجێکردنی دەستوور بکەن، خەریکی چنینەوەی پۆست و پلە و ململانێی حزبی بوون. بەداخەوە هێزە سیاسییەکانی کوردستان دوای پەسەندکردنی دەستوور بۆ ئەوەی زیاتر شوێنی خۆیان بکەنەوە لە بەغدا، پۆستەکانی بەغدا بەدەست بێنن، ململانێ ناوەخۆ زۆر توندتر بوو لەوەی کە ململانێی مەفروز بوو ململانێ هەرێمی کوردستان لەگەڵ بەغدا بایە بۆ ئەوەی بتوانن ئەو مادە و بڕگانەی لە دەستووری عێراقدا سەبارەت بە مافە ڕەواکانی گەلی کوردستان دەمانتوانی ئەوانە پیادە بکەین و جێبەجێ بکەین لە کاتی خۆیدا. نەتیجەی ئەو ململانێ ناشەریفانەی کە لە هەرێمی کوردستان لە نێو هێزە سیاسیەکان دروست بوو، هەرێمی کوردستان بەرەو لاوازی ڕۆیشت. چاودێرێکی سیاسی پێی وایە بەهۆی ئەوەی هێزە سیاسیەکان گوتارێکی یەکگرتووی هاوبەشیان نەبووە، بۆیە کورد بە درێژایی مێژوو لە فۆڕمی وتووێژکردن لەگەڵ بەغدا سەرکەوتوو نەبووە. دەشڵێت هەرچەندە کورد پۆستی گرینگی هەبووە، بەڵام کاریگەری لە پڕۆسەی سیاسی عێراق کەم بۆتەوە. یەکێک لە خاڵە لاوازەکانی بزوتنەوەی سیاسی و شۆڕشگێڕی کوردستان ئەوە بووە کە نەیتوانیوە هەلەکان بقۆزێتەوە. لە مێژوودا تاکە هەلێک کە قۆزیبیتەوە ڕاپەڕین بوو. ئێمە لە بیرمان نەچێ گەر ئێمە بیرەوەرییەکانی پۆل بریمەر بخوێنینەوە، ماهیەت و هەویەی نیشتیمانی و چینایەتی و سیاسی حیزب و لایەنە سیاسییەکانی عێراق و سەرکردە سیاسییەکانمان هەموو بۆ بەدیار دەکەوێ. بەڵێ منیش تاکید لەوە دەکەمەوە بەشێکی زۆری هەوڵ و توانای حیزب و لایەنە سیاسیەکانی خۆمان بۆ گەڕان بۆ بەدوای پۆستدا لە بەغدا، ئەوەندەی بەلاوە گرنگ بۆ وەزیرێکی دەستکەوێ، ڕاوێژکارێکی دەستکەوێ، پێگەیەکی دەستکەوێ، سەرۆک کۆماری دەستکەوێ، ئەوەندە وێڵ نەبووە بەدوای مافەکانی خۆیدا. ئەم وێڵ نەبوونە بەدوای مافەکاندا بۆتە هۆی ئەوە ئێمە پۆستی گرنگمان هەبێ لە بەغدا، بەڵام کاریگەری گرنگمان نەبێ. سەرباری لەدەستچوونی هەلی گەورە و زێڕین بۆ کورد لەلایەن دوو هێزی سیاسی دەسەڵاتدار و ئەنجامدانی هەڵەی زەقی مێژوویی کە نموونەی زیندوو لەوبارەیەوە زۆرن، کەچی ئێستاشی لەگەڵ بێت شەڕی وەگرتنی پۆست و پلە و پایە لەلای پارتی و یەکێتی لە بەغدا و هەرێمی کوردستان بەردەوامی هەیە. گەیلان سابیر کەناڵی پەیام، هەولێر.